بە ناوی خوای گەورە و میهرەبان. بینەرانی خۆشەویست سڵاوتان لێبێت، جارێکی دیکە لە خزمەتتانام بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی دیکەی تەندروستی. بەرنامەی ئەمشەومان تەرخان کردووە بۆ قسەکردن لەبارەی هەندێک گرفتی منداڵان بە تایبەتی لە وەرزی گەرمادا کاتێک گۆڕانکاری لە کەش و هەوادا ڕوودەدات، کۆمەڵێک گرفتی تەندروستی ڕەنگە بۆ مناڵان دروست ببێ. هەروەها چەند بابەتێکی دیکە هاوپێچ لەگەڵ بابەتی گۆڕانی کەش و هەوا باس دەکەین کە پەیوەندیان بە تەندروستی منداڵانەوە هەیە. بۆ ئەم مەبەستە میوانداریی زۆر بەڕێز دکتۆر بیلال عەبدوڵڵام کردووە، پزیشکی پسپۆڕی نەخۆشییەکانی منداڵانە. کاک دکتۆر بەخێر بێیت. سەلامەت بی، زۆر سپاس. زۆر سپاس دکتۆر بیلال. پێش ئەوەی بێمە لای جەنابت، خۆشەویستان لێرەوە پێش ئەوەی بڕۆینە سەر تەوەری سەرەکی بەرنامەکە بابەتێکی گرنگ هەبوو، پێم خۆش بوو لێرەوە ڕێنمایەکی کورتتان ئاڕاستە بکەم. بەداخەوە بابەتێک بۆتە باو لە سەردەمی کۆرۆنادا کە هەندێک لە پزیشکانی پسپۆڕ باسی دەکەن بریتیە لە بەلاڕێدابردنی دەستنیشانکردنی نەخۆشی کۆڕۆنا. بەداخەوە لە ئێستادا کە نیشانەکانی نەخۆشی کۆڕۆنا هەموومان دەزانین کۆمەڵێ نیشانەن کە تایبەت نین بە کۆڕۆناوە، بە هیچ شێوەیەک تەنها بە نیشانە دەستنیشانی نەخۆشی کۆڕۆنا ناکرێ. مەبەستمان لە گەورە ساڵاندایە، واتە ئەو کەسانی کە پێگەشتوون بە تایبەتی لە 20 ساڵ بەرەو سەر. لە ئێستادا زۆرێک لەم هاوڵاتیانە کاتێ نیشانەکانیان لێ دەرەکەوێت کە لە ئێستادا زۆرینەیان کۆرۆنایە، دەچنە جێگایەک وەک دەوترێ دەرمانخانەکانی لاکۆڵان، ئەو جێگایانەی کە پزیشکی لێ نییە، کەسێک کارمەندێکی تەندروستی بەڕێز پەرستارێک دەیبینێت بە بیانووی نەخۆشی گرانەتا و حومەی مەڵتا و کۆمەڵێ نەخۆشی دیکە بە کۆمەڵێ پشکنین کە پشتی پێ نابەسترێت و لە زانستی پزیشکی سەردەمیدا ئێستا ئەو پشکنینانە وەک دەڵێ باویان نەماوە و بەکار ناهێنرێن، ئەم پشکنینانەیان بۆ ئەنجام دەدرێت. زۆرێک لەو هاوڵاتیانەی کە لە سەیدەلیەکانی لاکۆڵان، لە دەرمانخانەکانی لاکۆڵان بە گرانەتا و حومەی مەڵتا و بە کۆمەڵێ نەخۆشی دیکە دەستنیشان دەکرێن و کۆمەڵێ دەرمانیان بۆ دەنووسرێت لەلایەن کەسێکەوە کە پزیشک نییە لە ڕووی زانستی و لە ڕووی یاساییەوە بۆی نییە دەستنیشانی نەخۆشی بکات و چارەسەر بۆ نەخۆشەکان بنووسێ، دەنێرێتەوە ماڵەوە. پاشان کاتێ نیشانەکانی کۆرۆنای تێدا قورس دەبێ، باری تەندروستی خراپ دەبێ یاخود با بڵێین تێک دەچێ، دەگەڕێتەوە نەخۆشخانە. دکتۆر زانا دزەیی پزیشکێکی پسپۆڕی نەخۆشیەکانی هەناویە لە هەولێر باس لەوە دەکات، سەرنجمان داوە زۆرێک لەو نەخۆشانەی کۆرۆنا بەداخەوە کە گیان لەدەست دەدەن پەیوەندی بە درەنگ دەستنیشانکردنی نەخۆشیەکەوە هەیە، واتە ئەم نەخۆشانە لە سەرەتاوە کە تووشی کۆرۆنا دەبن لەبری ئەوەی سەردانی پزیشک بکەن و بێنە نەخۆشخانە و چارەسەر وەربگرن دژی کۆرۆنا، بە نەخۆشی دیکە بەلاڕێدا دەبرێن، دواتر کە دێنە نەخۆشخانە باری تەندروستیان ناجێگیرە یا ڕەنگە بڵێین گەشتۆتە قۆناغێک کە چیدی ئەو چارەسەرانەی کە ئێستا بەکاردێ بۆ کۆرۆنا سوودێکی ئەوتۆی لێوەرناگرن، بۆیە بەداخەوە دەڵێین بەشێکی هەڵەکە ڕەنگە بگەڕێتەوە بۆ هاوڵاتی، ئێمە پێویستە بزانین کە نەخۆش پێویستە سەردانی پزیشک بکات، تەنانەت لە پزیشکانیشدا مەرج نییە هەموو پزیشکێک، من کە خۆم پزیشکم لە هەموو بابەتێک شارەزا نیم، پزیشکێکی هەناوی ناتوانێت لە مناڵان شارەزا بێت، پزیشکێکی نەشتەرگەری ناتوانێت چارەسەری بە دروستی و بە زانستی چارەسەر و چاودێری نەخۆشێکی بەرزەپەستانی خوێن یاخود شەکرە بکا. بۆیە ئێمە کە دەڵێین کارمەندی تەندروستی یاخود پەرستارە بەڕێزەکان، ئێمە لە ڕێزیان کەم ناکەینەوە، لە ئەرک و ماندووبوونیان کەم ناکەینەوە، بەڵکو بە پێچەوانەوە هەم لە پزیشکان و هەم لە کارمەندانی تەندروستی ڕەنگە کەمینەیەکی نابەرپرس هەبن بە شێوەیەکی ئیتیکی بە کاری خۆیان هەڵنەسن یاخود تەداخولی کارێک بکەن کە هی خۆیان نییە، نەک هەر لە کارمەندی تەندروستی وەک دەوترێت لە معاون طبیەکان کە هەندێ جار نەخۆش دەبینن و چارەسەر دەکەن کە ئیشی ئەوانە، ڕەنگە پزیشکی نابەرپرسیشمان هەبێ، بەڵام ئێمەی هاوڵاتی پێویستە ڕۆشنبیر بین سەردانی کەسێک بکەین کە چارەی حاڵەتەکەی ئێمەی لایە. بۆ نمونە من خۆم کە پزیشکم ڕەنگە مناڵەکەم نەخۆش کەوتبێت ڕۆشتبێتم لای پزیشکێکی منداڵان، دکتۆر بیلال ئێستا من بانگم کردووە ڕەنگە هەر بۆ لای خۆی ڕۆشتبم، 20 دەقە نیو سەعات کاتژمێرێک چاوەڕێم کردووە تاوەکو پزیشکەکە ببینم لە کاتێکا خۆم پزیشکم بەڵام من پزیشکی منداڵان نیم. واتە لە کارمەند و لە پزیشکانیش هیچ کەسێک ناتوانێت پسپۆڕی هەموو بوارەکان بێ، بۆیە پێویستە ئێوەی هاوڵاتی ڕۆشنبیر بن لە کاتی بەدیکردنی نیشانەکان بە تایبەتی ئەو نیشانانەی کە پەیوەندی بە کۆڕۆناوە هەیە وەک بێهێزی بەردەوام، گیانئێشە، بەرزبوونەوەی پلەی گەرمی، کۆکە، تەنانەت جاری وا هەیە سەرئێشەیەکی ئاساییشە دوایی دەردەچێت کۆڕۆنایە. پێویستە لەم کاتانەدا سەردانی پزیشکێک بکەین کە پسپۆڕی لەو بوارەدا هەیە، بە تایبەتی لەم کاتەدا بۆ کۆڕۆنا پزیشکی منداڵان ببورە هەناوی پێویستە و ئەگەر منداڵ بوو پزیشکی منداڵان پێویستە. بۆیە دووپاتی دەکەینەوە پێویستە بەهۆی هەندێک کەسی نابەرپرسی کەمینەوە. ئێمە تێنەکەوین، ڕەنگە لە پزیشکانیشدا کەسانی نابەرپرس هەبن، بۆیە دەکەوێتە سەر هاوڵاتی خۆیان. ئەگەر تۆ ڕۆژێک لە ڕۆژان سەردانی پزیشکێکت کرد لە یەک کاتدا لە کلینیکەکەی دوو نەخۆش چوار نەخۆشی کردە ژوورەوە پێکەوە سەردانی مەکەرەوە. ئەگەر پزیشکێک ناچارت دەکات تەنها لە یەک دەرمانخانە دەرمان بکڕی سەردانی مەکەرەوە. بۆیە ئێمە لێرەوە چ کارمەندان چ پەرستاران پزیشکان یا تەندروستکارانی دیکە بەهۆی کەمینەیەکی نابەرپرسەوە هەموویان ناشرین ناکەین و ڕێز لە ماندووبوونیان دەگرین. بۆیە هیوادارین کە هاوڵاتیانی خۆشەویست لەوبارەوە ڕۆشنبیر بین. کە ئەمە تەوەری سەرەکی بەرنامەکە نەبوو، تەوەری سەرەکی بەرنامەکەمان قسەکردنە لەسەر هەندێک لە گرفتەکانی منداڵان بە تایبەتی لە وەرزی گەرمادا، لە وەرزی هاویندا کە کەش و هەوا گەرم دەبێت، ڕەنگە کۆمەڵێک گرفت بۆ منداڵان دروست بکە. لەم بارەوە لەگەڵ بەڕێز دکتۆر بیلال قسەی لێ دەکەین. کاک دکتۆر دووبارە بەخێر بیت. دکتۆر بیلال، ئێمە دەزانین لە وەرزی گەرمادا یا با بڵێن لە دوای مانگی شەشەوە مانگی حەوت و هەشت و نۆ کە گەرماکە پەرە دەسێنێت منداڵانیش کۆمەڵە گرفتی تەندروستیان بۆ دروست دەبێ. دکتۆر بیلال وەک پزیشکێکی پسپۆری منداڵان پێی وایە ئەو مەترسیانە چین، ئەو کاریگەریانە چین کە بەهۆی گۆڕانی کەش و هەواوە لەسەر منداڵان دروست دەبێ یاخود لەسەر ئەو منداڵانی کە نەخۆشیێکی تایبەتیان هەیە؟ بۆ زۆرێک لە وڵاتان گۆڕانی کەش و هەوا کاریگەرێکی ڕاستەوخۆ و کارگەری ناڕاستەوخۆی لەسەر تەندروستی هاوڵاتیان هەیە، مناڵانیش بەپێی ئەوەی کە لە تەمەنی بچووکەوە دەست پێەکە هەتا تەمەنێکی گەورەی هەرزەکاری تەسیری جیاوازی هەیە، بۆ هەر تەمەنێک تەسیرێکی تایبەتی خۆی هەیە، مان تەسیری ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ. لە زۆربەی وڵاتانیشا پلەی گەرما سابت نییە، هەمووی لە 20 پلایە بێ، مەسەلەن فەسڵەکان هەیە دێن ئەڕۆن و جگە لە گۆڕانی فەسڵەکان و گۆڕانی پلەی گەرما، لەگەڵ گۆڕانی پلەی گەرماکە گۆڕانی ڕادەی شێ، pollens کە تەپوتۆز و کۆمەڵێ شت کە لە ژینگە هەیە. واتە کە دەڵێن گۆڕانی کەشوهەوا مەبەستمان تەنها لە پلەی گەرمی نییە. بەڵێ بەس پلەی گەرمی نییە، بەڵام پلەی گەرمی هۆکارە سەرەکیەکەی کە خەڵک هەستی پێ ئەکا. بۆ نموونە کە تۆ سەیری نەشرەیەکی کە هەواڵ ئەکەی مەسەلەن کەشوهەوات بۆ خوێنێتەوە، زیاتر کەشوهەواکە باسی پلەی گەرمیەکە ئەکات، چونکە ئەمە سەرەکیە. مەسەلەن نایە پێت بڵێ بڵێ لەم شارەیە ئەگەرچی لە زۆرێک لە ئەو application یان سایتە پێشکەوتوانە کە ئەگەر بە تەفسیل بڕۆین سەیری بکەین بابەتەکانی تریشیان باس کردووە، مەسەلەن بۆ نمونە ڕادەی شێ، بەڵێ ڕادەی تەپوتۆز پێڵێن allergen pollen، بۆ نمونە لە هەنێ سایت پێتەڵێ ئەڵێ ئەمڕۆ ڕۆژێکیکە کە تەپوتۆز و مەسەلەن جاری وا هەیە مەسەلەن بەهارە بۆ نمونە تۆوی گوڵ و تەپوتۆز و ڕادی شێتێکە چێ و مەسن هەنێ جار هەیە هاوینە لە هاوینا تەپوتۆز خۆڵە بارێ بۆ نمونە ڕەشەبایەکی بە قوت هەیە بۆ نمونە تەپوتۆزێنێ ئەمانە تەسیریان هەیە. زۆر باشە دکتۆر بیلال، ئەتوانین بڵێن ئەو کاریگەریانە چین زیاتر لەسەر منداڵان دروستی دەکات؟ جا کاریگەریە ڕاستەوخۆکانی لەسەر مناڵ ئەویش هەر تەوزیع ئەکرێ بەپێی تەمەنەکانی. بۆ نمونە لە تەمەنی خوار شەش مانگەوە کە ئەمانە بڕێکی زۆر ئاو لە لەشیانە هەیە و پێستیان بڕی پێویست میلاتۆنینی تیا نییە، زۆر خێراتر تەسیری کەش و هەوا لەسەریان دەرەکەوێ. مەسەلەن ئەگەر مناڵێ بۆ نمونە سێ چوار مانگ بێت و لە کاتژمێر 11 بۆ سێ بۆ چوار بۆ نمونە بیبێتە بەر تیشکی هەتاو ئەمە زیاتر تەئسیراتی بێ لەوەی کە کەسێکی گەورەتر بڕوا، لەوانەیە ئەو تەئسیری بە سەعاتێک بێ ئەم بە پێنج دەقە تەئسیراتی دەرکەوێ. تەئسیرە ڕاستەوخۆکانی هەر لەسەر پێستەوە دەست پێ ئەکا هەتا ناو لەش. بەڵێ ئێستا زیاتر دکتۆر بیلال قسەش ئەفەرمووی مەبەستمان لە باسکردنی گۆڕانی کەشوهەوای بەرەو گەرما لەبەرەوەی ئێستا وەرزەکەمان هاوینە ئێمە زیاتر مەبەستمانە کاریگەریەکانی با بڵێین گەرما لەسەر منداڵان بزانین. کاریگەریەکانی گەرما وەک وتم کاریگەری ڕاستەوخۆی هەر لە تیشکی خۆر بۆ پێست دەست پێ ئەکا کە ئەمە زۆربەی زۆری دکتۆرەکانی پێست تەوسیە ئەکەن بەپێی ئەو بەرنامەجەی کە لایانە و دکتۆرانی مناڵان هەتا گەورەش بۆ نمونە ئەڵێ sunscreen بەکاربێنی ئەوەی کە دژە خۆر خۆمان پێڵێن لێ ئەڵێ لە SPF 30 بەرەو سەرەوە بەکاربێنرێ کە لە مناڵانیشا زەرورە بۆیان ئەمە کاریگەری لە سەر پێستی لە دوای پێستەوە چینە ناو. شلەی جسم کە ئەمە زۆر مهمترە بۆ ئێمە، وشک بوونەوە، تێکچوونی باڵانسی خوێیەکان لە جسمە کە خۆی بۆ خۆی خوێن هەر مادەی خوێن نییە، خڕۆکە سپی و سوور و ئەوانە نییە لە ناو خوێنە، کە شلەی پلازمایە لەگەڵ کۆمەڵی مەوادی کەیە کە مەسەلەن ئەڵێنە مناڵە پۆتاسیۆمی دابەزیوە، سۆدیۆمی بەرز بۆتەوە، کالیسیۆمی ئاوهایە، ئەمانە پێڵین خوێیەکانی جسم. تێکچوونی خوێیەکان یەکێکە لە هۆکارە مهمەکان لە تیشکی گەرمای زۆر بەرزە کە تەئسیری ئەبێ، تەبعەن ئەو خوێیانەش کە تێک چوون وردە وردە هۆشی ئەو ئینسانە تێکەچێ، هێز و قودرەتی نامێنێ، ئیتر ئەوەش بە پێی تەسنیفی تیشکی خۆرەکە و کاتەکەی کە بەریەکەوێ دابەشەیە بۆی کە ئەڵێن ئەمە خۆر سووتاندوێتی، خۆر بردوویەتی، یانەوەیە کە هەر بە تەواوی لە هۆش خۆی چووە بەهۆی خۆرەوە. کەواتە وەک قسەیەک زۆر لە کوردەواریدا باس دەکرێت دەوترێ خۆر بردوویەتی یا گەرما بردوویەتی بنەمایەکی زانستی هەیە. بەڵێ بەڵێ heat خۆی heat stroke بەڵێ یەکێکە heat sunburn مانەیە sun stroke مانەیە heat stroke کە ئەوەیە کە چۆنە کە خۆر خۆربردن ینی چۆنە تیشکی خۆرەکە کە زۆر لی ئەیات عرەقێکی زۆر ئەکاتەوە خوێکانی جسمی تێکەچێ کە خوێکانی جسمی تێکچوو باڵانسی جسمی تێکەچێ ئۆتۆنۆمی جسمی تێکەچێ لەوانێ هەنێجار تووشی پەستانی خوێنیش بەڵێ پەستانی خوێنی تێکەچێ دڵ تێکچوون و هەنێجار ڕشانەوە هەنێجار سکچوون و جاری وایە لە هۆش خۆیە چێ ئیتر ئەم کەسە بۆیە هەر چۆن بەهۆی پلەی گەرمای زۆر نزمەوە کە ئینسان بەر خطوڕەتی گەورە ئەکەوێ و بۆ نموونە کەسێک ئەڵێن سەرما بردی دوای ئەوە سەرما کوشتی مەسەن کە کەسێک ڕێ لێ تێکەچێت و لە شوێنێکی زۆر سەختەوە ئەڕوات و لەناو بەفر و شتا ئەڵێن ئەمە بەهۆی سەرماوە وەفاتی کرد چونکە پلەی گەرمای جسم کە لە 33 بەرەو خوار بوو وردە وردە بەرگە ناگرێ و لێدانی دڵ و ئەو شتانە تێکەچێ هەروەها بە گەرماش هەروایە جامە لە مناڵی بچووکەوە دەست پێەکە هەتا مناڵی گەورە تەسیراتەکەی بە پێی کات ئەگۆڕێ ئایا چەند سەعات بەر ئەو تیشکی خۆرە کەوتووە و تیشکی خۆرەکەش دەرەجەکەی چۆن بووە ڕادەی شێ لە وڵاتەش دەرەجەکەی چۆن بۆ نمونە ئێمە لە وڵاتان نابین ئەڵێ لە هەنێ وڵات پلەی گەرما ڕۆشتە 35 ئەڵێ چەند کەس مرد لە وڵاتە لەبەر ئەوان هەم جسمیان ڕانەهاتووە بەو پلە گەرما بەرزە هەم ڕادەی شێ لەوێ جیاوازە بەڵام لە وڵاتی خۆمانە جاری وایە تا 45 هەنێ جار 50 تۆمار کراوە خەڵکیش هەستەکەی خۆی ناپارێزێ ینی مەسەلەن بەڵێ. کێشەیەکی تر لەگەڵ مناڵانە ئەوەیە ئایا مناڵ چەندێک بە گوێی دایک و باوکەکە کە لە ماڵەوە بێ نەڕاتە دەرەوە لەبەرەی مناڵ وزەیەکی لە حەد بەدەری تایە وزەیەکی زۆری تایە سەرفیکە مثلەن توانا و قودرەتی نییە وەکو گەورەیەک لە ماڵەوە دانیشێت شت بخوێنێتەوە سەیری شتێ بکات ئیشێکی ناوماڵ بکات لەبەرەوەی ئەو کار و فرمانی ئەوەیە بجوڵە خەریکی جوڵە و حەرەکەی خۆیەتی شتە ئەخوا و نەشاتات حەلیەکە بەتایبەتی لە خوار 6 ساڵەوە جا ئەم کۆنترۆڵە لایەن دایک و باوکەوە قورسە بێ هەنێ جار کە تەحەمولیان نامێنێ فێری ئەوە بن ئەڕۆنە دەرەوە. بەپێی سیستەمە عالەمیەکان کات دیاری کراوە بۆ هەر وڵاتێک مەسەلەن بۆ نمونە بۆ بەریتانیا ئەڵێ لە کاتژمێر یانزە بۆ کاتژمێر سێ با لە وەرزە گەرمەکانە مناڵ نەڕواتە دەرەوە بە هیچ شێوەیە. نە بۆ هەموو منداڵێک یا تەمەنێکی دیاری کراوە؟ مناڵ کە لەوێ تا تەمەنی هەرزەکاریش هەر مناڵە لە وڵاتی ئێمە تا سیانزە و 14 مناڵە تەمەن لە وڵاتانی کە تا 18 مناڵ بەڵێ تا 18 و 19 هەر بە مناڵ لە هەنێ وڵاتە تا 21 هەر بە مناڵە بۆیە لای وڵاتی خۆشمان تا نەبێت بە 19 مەسەن پاسپۆرتی نایتێ لەبەرەوەی کە هێشتا هەر بنیەتی جسم و عەقڵ و مەنتیقی هێشتا هەر مناڵە جا تەئسیراتی ئەگۆڕێت. تەئسیراتەکان ئەمە وتمان تەئسیری ڕاستەوخۆکە ئەمە تەئسیری ڕاستەخۆکەی ئەمە باسێکی لە وڵاتی ئێمە تەئسیرە ناڕاستەوخۆکەی زیاترە لە تەئسیرە ڕاستەوخۆکە. تەئسیری ناڕاستەوخۆ مەبەستت لە چییە؟ تەئسیری ناڕاستەوخۆ گەرما کە زۆر بوو ئەو شتانەی کە مناڵ بەکاری هێنێ ئەوانە تومەز تێک چوون. تیشکی گەرماکە خۆی لە مناڵەکەی نەیاوە لە ماڵەوە بووە بەس خواردنێکی خواردووە خواردنەکە بەهۆی گەرماوە تێک چووە. ئاوێکی خواردووە ئاوەکە بەهۆی گەرماوە میکرۆب و بەکتریای تێ تێچووە جا دوایی تووشی چیە بێ سکچوون و ڕشانەوە بۆیە مەوسیمی هاوین لە ناو خەڵک و ناو دکتۆرانی مناڵانەوە باواڵە مەوسیمی سکچوون و ڕشانەوە بۆ چونکە کۆمەڵی میکرۆب parasite و مشەخۆر ئەمانە تێکەڵ بە خۆراکە بن تێکەڵ بە ئاوە بن ئیتر کە ئەیخۆنەوە تووشی سکچوون و ڕشانەوە بن لەوانەیە بڵێم مناڵەکەی من نەچۆتە بەر گەرما ئەی بۆ ئەمەی کرد بەهۆی گەرماوە چونکە کۆمەڵی خواردنی خواردووە ئەسڵەن نزیک بۆ لەوەی کار expire بێ بەهۆی گەرماکەوە. ئەو خواردنانە جاری وایە لە وڵاتی زۆر زۆر دوورەوە هەنێکی لە ئەوروپا هەنێکی لە وڵاتی دراوسێوە کە بە چەنەها کیلۆمەترە بڕێ تا ئاگاتە لای تۆ تۆ نازانی ئایا لەو کۆنتەینەرانەی لەو سیارە گەورانەی کە ئەهێنن ئایا چەند سەعاتی پێچووە چەندێک بەڕادی تیا بۆ چەندێک ماتۆ ئەی لە بازار چۆن بووە؟ کەواتە کاک دکتۆر ئەتوانین لێرەوە بە دایک و باوکان بڵێین من لە قسەکانت ئەوەم خوێندەوە بەڕاستی ئەگەر خۆراکێکیش لێ نووسرابێ 2024 بەسەرەچێت لە پلەیەکی گەرمی دیاریکراودا تا ئەو کاتە بەسەرەچێت ئەگینا ئەگەر پلە گەرمیەکەی بەرز بێتەوە ڕەنگە ئەو تاریخە ئیسفادەیەکی نەمێنێت. بەڵێ حەتا دەرمان مەسەلەن دەرمان لێی نووسراوە کۆمەڵێ دەرمان هەیە لە پلەی گەرمی 5 و 6 بەرەو سەرا تێکەچێ نەک هەر ئەوە وەی بێ لە سەلاجەیا هەڵگیرێ کە هێناتە دەرەوە ئیش ناکا تێکەچێ ئیتر لەسەری نووسرابێت دوو ساڵی کە expiry هەیە بە هەفتەیە تێکەچێت هیوا هەیە بە چەند سعاتێ تێکەچێ زووتریش تێکەچێ کۆمەڵی هۆڕمۆنات و شت دەربێنی بیخیتە سەرەوە. هەنێ دەرمانی کە هێڵێ لە پلەی گەرمای room temperature تا 25 ڕێگە پێدراوە خۆراکی شەروایە تۆ میوەیەک بێنی لە پلەی گەرمای 40 داینەی ئەم میوەیە بخۆیت دوایەوە نازانی چی لێ هاتووە. ئەمە بۆ خواردنێک کە خواردنەکە خۆی fresh ە و سروشتی ئەبێ خواردنێکی تر کە خۆی مەسنوعات بێ و معلبات بێ و دروستکرا بێ ئەبێ ئەوە چۆن بێ خۆی مەوادی حافیزەی تایە خۆی کۆمەڵی مەوادیکەی تایە ڕۆنی زۆر تایە هەڵگیراوە لە شتێکە ئەمانە کە تیشکی خۆر لێ ئەیە منەزەمەی سەحەی عالەمی WHO خۆی بە ئەڵێ گەورەترین سەرچاوەی تێکچوونی میکرۆبەکان خواردن و ئاوە لە هاوینە بۆ هۆی گەرماوە بۆیە بەشێکی زۆر لە وڵاتانی کە وڵاتە بە وڵاتە کانی کە هێشتا پێش نەکەوتون بە تەواوی developing بەڵێ developing country انی وڵاتانی بە تەواوی نەگەشتون تا ئاستێکیەوەی کە سیستمێکی تەندروستی مەزبوطیان هەبێ ئەو سیستمە تەندروستیە سیستمی خۆراکی کۆنتترۆڵێکی مەزبوطی هەبێ هەر لە سنوورەکانەوە هەتا ناو بازار ئەمانە دایم لە هاوینا چی بڵاوە بێتەوە ئەو نەخۆشیانەی کە مشەخۆر و بەکتریاکان کە لە حەزیان لەو پلە گەرمیە مەسەلەن ئێستا بڕۆ هەر تۆ کەواتە بۆیە کاک دکتۆر لە هاوینانە زیاتر دەبینین بە لێشاو منداڵان تووشی هەوکردنی ڕیخۆڵە و تەسەمومات و سکچون و ڕشانەوە دەبن هۆکارەکەی زیاتر دەگەڕێتەوە بۆ گەرمی. هۆکارەکەی گەڕێتەوە بۆ گەرمی کە لە ڕێگەی گەرمیەوە خواردن و ئاوەکان خراپ بوون. جا ئێستا ئێمە لە وڵاتی ئێمە وا باوە کە هاوینە زۆربەی زۆری ئەو فەحسانەی کە ئینێری بۆ مختبەر لە فەحسی پیسایی تۆ پێش خۆی بێتەوە خۆت ئەزانی چییە چکە هەموو هاوینێ دووبارە بێتەوە دووبارە بێتەوە کە دایکی حکایەتەکەت بۆ باسەکە ئاڵێ ئەمە مناڵەکەی من ئاوایە نوعی لە پیسایی و سکچوونەکە بەم شێوەیە تۆ هەست دەکەی ئەمە هەمان ئەو میکرۆبەی گرتووە کە چەنەهای چەند ساڵە دووبارە بێتەوە بەداخەوە کە ئەمە بەشێکمان هەیە لە سیستمی تەندروستیا و سەر بە سەحەی زۆربەی وڵاتانە پێڵێن preventive medicine و family medicine ئەمانە لە پرسای ئەوەن کە بڕۆن بزانن بۆ ئەو ئاوە پیسە بێ ئەی سەرچاوەکەی لە کوایە چۆن هەڵەگیرێ لە پلەی گەرمای چەند هەڵەگیرێ ئایا میکرۆبی تایە تای نییە و تا حدێکیش ئەیکەن بەڵام هەنێ جاریش هەیە تر ئەوە تاکە دوای ماوەیەک ئەڵێن ئەم ئاوە پیس بە بۆیە ئەم کۆڵانە هەمووی تووشی سکچون و ڕشانەوە بووە ئەسڵەن لە هەنێ لە ساڵەکان ئێمە بەبیرمانە کە بۆ نمونە پەتای کۆن هەبوو چۆنەڵێ پەتای کۆلێرا بڵاو بووە پەتای گرانەتا کۆن کۆن ئێستا الحەمدلله کەم بۆتەوە و نەماوە تا حدێکی زۆر زۆر هەیە زۆر زۆر بەدەگمان بەس ساڵ لە ساڵەکانی کۆنا هەبوو زێرا بوو ئاوەکە هەر تێکەڵە بوو کە تێکەڵە بوو تۆ لەبەرێ بوو کە ئەدوت ئەمە لەو کۆڵانەوە هاتووە پێش دە ساڵێک لەمە پێش لە کۆمەڵی لە خەستەخانەکان ئاوی لەو کۆڵان هەر نەیەویست یەکسەر ئەوە بوو. زیاتر ئەو نەخۆشیانەی کە دەڵێ feco oral ە واتە لە ڕێگەی پیساییەوە دووبارە دەگوازرێنەوە. ئەوانە ئەوانەی کە لە ڕێگەی خواردنەوە. یەکێکی کە لە کێشەکانی منداڵان خۆیان چییە؟ نازان پاک و خاوێنی بەو شێوەیە ڕعایەت بکەن کە تۆ ئەتەوێ. ئێمە کۆمەڵێ مەرحەلەمان هەیە ئەسڵەن لە مناڵانە ئەڵێ هەر شتێ بگرێ ئەیکا بە دەمیا بۆی بزانێ ئەم شتە چییە تامی چییە چییە لەم دنیا ئەمە تەمەنێکە تەمەنی تەجروبە و تاقیکردنەوەی خواردنە چکە ئەو چوار پێنج مانگی ئەوەڵ لە سەرەتا هیچ ئیشی نەبوو هەر خواردنی خواردووە دوای ئەوەش وا هەستەکە هەم لە ژیانە هێشتا هەر ئیشی ئەوەیە هەر شتێکی بێنێ بیخوا بۆیە هەر شتە ئەیتە دەستی مناڵەکە یەکسەر بۆ دەمی ئەمە تا تەمەنی ساڵ و دواتر وردە وردە تەرکیەکە ئەبێت تۆش ئاگات لێ بێ جا لەبەرەوە ڕعایەتکردنی پاکوخاوێنی لە مناڵا قورسترە ئەو حەزی لە کۆمەڵی شتە لە دەرەکیا وزەی زۆرتیایە مەسەلەن ئەگەر وازی لێبێنی مناڵ سنووری خۆی کە چی باشە و چی خراپە لەگەڵ چی حەز لێ و چی حەز لێ نییە زۆر جار تێکەڵێکە لەوانەیە دوانزەی نیوەڕۆ حەزی لێ بێ بڕاتە بەرخۆر بڕاشتی پیسە خوا نەک هەر شتی دوکان ئامادە بێ لەناو. شوێنێکە کە ئەسڵەن شوێنەکە کە پیسیش بێ کۆمەڵە شتی دەستکێ لەوانەیە بیخوا لەو شوێنەیە نازانێت کام پاکە و کام پاک نییە. بۆیە بەشێکی زۆر لە ڕعایەتی پاک و خاوێنی مناڵ لە وەرزی گەرمایە هەر ئەڕاتەوە بۆ دایک و باوک یا ئەوەی کە مناڵ بەخێوەکە. بۆیە زۆربەی زۆری منەزەمەی سەحەی عالەمی و منەزەمەکانی کە کە CDC و بەشی ینی کۆنتترۆڵی نەخۆشی گوازراوەکان یان پێڵێن نەخۆشی گوازراوە جا ئەو نەخۆشی گوازراوە لە ڕێگەی دەمەوە بێ وەکو لە وەرزی هاوینا یا لە ڕێگەی هەناسەوە بێ وەک ئەم پەتایانەی کە بڵا باون ئەڵێن ئەبێ مناڵ تۆ ئاگاداری بی چۆن پاک و خاوێنی بکە کەی بڕواتە دەرەوە، لە چ پلەیەکی گەرما یاری بکا، لە ماڵەوە یاری بکا یا لە دەرەوە یاری بکا، چۆن یاری بکا. زۆر باشە کاک زۆر ئەی با بڵێن لە ڕووی زانستیەوە هیچ ڕێگا یاخود ڕێنمایی دانراوە کە منداڵان لە تەمەنی چەند ساڵیەوە پێویستە بڕۆنە دەرەوە لە تەمەنی چەند ساڵیەوە ڕێگریان لێ بکرێ واتە تا ڕادەیەک ڕێنماییەکی کۆمەڵایەتی و خێزانی بۆ ئەوەی لە ڕووی تەندروستیەوە پارێزراو بن. بەڵێ. جا ئێمە شتێکمان هەیە لە عیلمی پزیشکیا زانستی پزیشکی شتێکمان هەیە پێڵێن guideline. Guideline ینی خارقە طریق بۆ دانێ کتێبێکی بۆ دانێ چڕێنماتێک ڕێنمایە ڕێنمایە و وەک بڵێ چرای دەستە ئەڵێ ئەم شتە ئەڵێ ئاوها بکە لەم حاڵەتە ئەگەر مناڵەکەت ئاوها بوو ئاوا بکە لە گەرماوا بکە لەمەوا بکە بە خاڵ و بەنوقات کورت و پوخت ئەکاتەوە بۆی خەڵکی لی تێبگا بە زمانی خەڵکی بەڵێ بۆ زۆربەی زۆری نەخۆشیەکان هەیە بۆ نەخۆشیێک بۆ گۆڕانکاری لە کەش و هەوایە بەڵێ دایناوە ئەڵێ لە کاتی تەپوتۆز و ڕەشەبایە مناڵ چی بکە باشتر وایە مەسەلەن ماسک بۆ نمونە خۆڵە بارە تۆ ئەچیت جامی سیارەکەت کە ئاوی پیاکەی ئەیبینی هەر خۆڵێکی زۆر زۆر هەیە ئەو خۆڵە تۆ لە ناو جەوایە مناڵەکەت ڕەبۆی هەیە ئە تۆ بێ حسابی ئەوە بکەی مناڵەکەت حساسیەتی هەیە خۆتەڵی حساسیەتی فەصلی هەیە هەر تۆزێک تەپوتۆز بێ یەکسەر دەستەکە بە پژمین و کۆکە و حساسیەتی هەنێ مناڵ هەیە سیەکانی خۆی تەواو نییە کە دروست بۆ خۆی گەورەوە دروست بۆ کۆمەڵی کێشەی هەیە لە سیەکانە بۆ نمونە ئەمە هەتا تەمەنێکی زۆر پێویستی بە هەوایەکی پاکە لەم هەوا پیسەیە کە کەش و هەوا پیسە ئەبێ دایک و باوک بزانێ کەی ئەیباتە دەر کەی نایبێت دەر بەداخەوە ئێمە لە کاتی پێشکەشکردنی کەشوهەواکانە لە زۆربەی کەناڵەکانەوە بەشە طوبیەکەی قرتێنراوە کە ئەویش ئەوەیە کە تەوسیە یعنی خەڵکی فێر بکە ئایا ئەمڕۆ ڕۆژێکی چۆنە بۆ نمونە لە زۆربەی لە بەرنامە و application ەکانە ئەڵێ ئەڵێ ئەمڕۆ حەزەر بکە لەم شارەیە تەپوتۆ زۆر بڵاوە. یەکسەر ئەو کەسانە کە نەخۆشیی تایبەتیان هەیە پارێزەکە. بەڵێ نووسراوە for بۆ نمونە هەر بە زمانی خەڵکی نووسراوە for lung disease بۆ نمونە for cardiac disease for ئەمانی بۆ نەخۆشی دڵ بۆ نەخۆشی گورچیلە بۆ نەخۆشی چی بۆ ئەڵێ بۆ ئەمڕۆ ئاگادار بە تەپوتۆز زۆرە ئەمڕۆ ئاگادار بە بۆ نمونە گژو تۆوی بەهارە کە ئێمە بە چاو نایبینین زۆر زۆرە بۆ نمونە کەسێک ڕەبۆیەتی لەسەر سێ چوار عیلاجە ئینجا حەلە بێت ئینجا کۆنتترۆڵە بێ. تۆ مەعقول نییە لە ڕۆژێکا کە وا تەسەور ئەکرێ وا پێشبینی ئەکرێ کە ئەمڕۆ خۆڵ ببارێ عاسیفەیەکی بەقوەت بەڕێوەیە ئەویش بەبێ ماسک و بێ هیچ شتێ بڕوا بۆ ئیشی خۆی بڕوا بۆ ناو باخەکەی خۆی ماسکی نەبەستووە هیچی نەکردووە. کە زۆرینەی ئەم حاڵەتانە دەبێتە حساسیەت و ڕەبەکان لێ قورسەکە. بەڵێ دیسان ڕەبەکان لێ قورسەکە جاری وایە ڕۆشتۆتە شوێنێکیش بۆ کارەکەی خۆی فریا ناکەوێ بگەڕێتەوە بۆ خەستەخانەیە زۆر جار ئەم نەخۆشانەمان بینیوە. گرفتیان بۆ دروست بەڵێ بەڵێ گرفتیان بۆ دروست زۆر باشە کاک دکتۆر باست لە پێم وابێ ڕێنماییەکی بەریتانیا کرد NHS بۆ چوونە دەرەوەی منداڵان لە کاتژمێر 11 بۆ سێ بەڵام ئەگەر بەراوردی کەش و هەوای وڵاتێکی وەک بەریتانیا بە کوردستان بکەین لە ڕووی پلەی گەرماوە ئایا ئێمەش دەتوانین بە هەمان ڕێنما بڵێن لە 11 بۆ سێ مناڵەکان نەچنە دەرەوە باشە یاخود لێرە گەرمترە و قسەیەکی دیکەیە. نەخێر ئەوە بۆ وڵاتی خۆیان نەبێ بۆ وڵاتی ئێمە نابێ بۆیە WHO ئەڵێ هەر وڵاتە و بە پێی ڕادەی شێ پلەی گەرمای بەرزی پلەی گەرمای ئەو ساڵە و ئەو مانگەی کە ئەو وڵاتی تێ ئەکەوێ ئەبێ خۆیان داینێن حتا لە هەنێ لە وڵاتانە لە هەنێ پلەی گەرمان تەوسیە ئەکرێ بە درێژایی ڕۆژەکە کۆمەڵی ئیشی قورسەیە بوەستێنرێ مەسەلەن بۆ کەسێک کە ئیشی قورسەکە ناوێ بڕوان چ جای وەرە بۆ مناڵێکی بچووک تۆ مناڵێک ساڵێکە تۆ لە سەعات نۆ لە وڵاتی خۆمانە پلەی گەرما هەر بە درێژایی شەوەکە دانەبەزیوە بۆ خوارسی لە کەمترین کاتی پلەی گەرما لە پێنج بۆ شەشی بەیانە بۆ نمونە چوار بۆ پێنج پێنج بۆ شەش لە هەنێ فەسڵان بەیانە. تۆ هەر لەو کاتەیادا نەبەزیوە بۆ 30. لە سەعات هەشت و نۆوە تۆ نابێ بڵێی با مناڵەکە بڕواتە دەرەوە بۆ خۆی یاری بکا. بڕۆ بۆ مەسەلەن لە پاڵ ماڵی خۆمانە بۆ نمونە ئەڵێی نزیکە لە ماڵی خۆمانەوە قەیچەکەوە بڕا یاری خلیسکێنە بکا و یاری ڕاوڕایەن بکا ئەدی تۆپی پێ بکا ئەدی ئەمە بکا مناڵەکە هەر نازانێ سنووری هیلاکبوونەکەی خۆی لە کوایە. ئەمە نە یاریەکە یاریەکە هەتا دوای ئەوە تووشی نەخۆشیە بێ. زۆر باشە دکتۆر بیلال هەندێک دایک و باوک بە بیانووی وەرگرتنی ڤایتامین دی مناڵەکانیان ئەنێرنە بەر خۆر ڕەنگە بە پێچەوانەوە بە زیان بشکێتەوە بۆ منداڵەکە. ئایا ئێوە وەکو پزیشکانی پسپۆری مناڵان چارەسەری ڤیتامین دی بە ناردنە بەرخۆر دەکەن یاخود لە وەرزی هاویندا کاتیان بۆ دیاری دەکەن یا چۆن ئەم هاوسەنگیە بپارێزرێ؟ کەسێک کە منداڵەکەی دەگوترێ ڤیتامین دی کەمە دەیەوێ بیخاتە بەرخۆر لە هەمان کاتیشا مەترسیەکانی خۆر و گەرمایشی لەبەردەستایە. بەڵێ خۆی هەر بۆ دروستکردنی باڵانس تۆ نە ئەوەیە کە مناڵەکەت بە تەواوی حەپس و سجن بکەی لە ماڵەوە کە بڵێ بە لە ترسیەوە هیچ نەکەی بە پێی ڕێنما تەبان ڕێنمایەکان بۆ نمونە لە شوێنێکە کە گەر بۆ نمونە فێنکی زیاترە تۆ توانین لە پێنج بۆ شەشەوە بڕواتە دەرەوە چکە لایەنی دەرونی مناڵەکەش مهمە جوڵە و حرەکەی مهمە مەسەلەی ڤایتامین دیەکەش ئەوە بابەتێکی کەیە کە دکتۆرانی پێست هەر لەگەڵ ئەوەیان نین کە لەگەڵ تیشکی خۆرەوە وەریگرێ ئەڵێن سەردەمی ئەوە نەماوە چکە ئەڵێ هەر بڕاتە بەر تیشکی خۆریش کە ئەڵێن ئەوان ئەڵێن sunscreen با لە خۆی با هەر بە ئەو تۆزەش بەر پێستی نەکەوێ بۆی لە داهاتوە بڵێ تەسیراتی لەسەر بێ ئەڵێ ئەتوانێ ڤایتامین دی ئێستا بە ئەنواع شێوە هەیە وەریگرێ بەڵام بۆ وەرگرتنەکەی بەڵێ تەوسیە ئەکرێ باشترین کات دەڵێ لە کاتژمێر 9 بۆ دەی بەیانیانە یان لە ئێواران بەیانیان باشترە ئەڵێ ئەتوانین ئەویش لە فەسڵە زۆر گەرمەکانە نا بۆ نمونە لە وەرزێکی هاوینە بێت و لە تەموز و ئاب ینی لەم فەسڵەیان نابێت سعات مەسەلەن نۆ مناڵەکە بە تەواوی ڕووت بکرێتەوە بخرێتە بەر تیشکی خۆر چکە ئەوە تیشکی خۆری ڕاستەوخۆ کە لێیە باش نییە. زۆر باشە دکتۆر بیلال دەگەڕێمەوە لات خۆشەویستان پاش ناوبڕێکی کورت و دەگەڕێینەوە لاتان. تەندروستی بە سپۆنسەری نەخۆشخانەی بەخشین. بەڵێ خۆشەویستان بەردەوامی لەگەڵتان کاک دکتۆر دەگەڕێمەوە لات بابەتێکی دیکە زۆر باس دەکرێت یاخود با بڵێن دایکان و باوکان پرسیار زۆر دەکەن دەربارەی خواردنی منداڵەکانیان کە ڕەنگە بڵێم لە دە پرسیاری دایک و باوک بۆ نەخۆشی منداڵەکەی ڕەنگە شەشی خواردن بێ ڕەنگە بەشێکیان پرسیارەکان تا ڕادەیە زانستی بێ و بالفعل گرفتێک لە تەندروستی منداڵەکەیاندا بێت و خواردن کەم بخوا بەڵام زۆرینەی پرسیارەکان ئێمە وەک پزیشکان کە دەیبینین کە پرسیار لە کێشی منداڵەکە دەکەی لە باڵای دەکەی لە تەشەنە و لە گەشە و نمای دەکەی هیچ کێشەیەکی نییە لەگەڵ ساڵی خۆیدا ڕۆشتووە بەڵام دایک و باوکەکە بە پێوەری خۆی دەڵێ بە دڵی ئەوان بە دڵی ئەوان ناخوا ئایا ئەمە تا ڕادەیەک ئەگەر لە زانستیەوە شی بکەینەوە چۆنە و هۆکارەکانی چین بە کورتی ئەگەر ڕێنمایی دایکان و باوکان بکەین بەڵێ مەسەلەی بێ ئیشتیهایی مناڵان کە لە ناو دایک و باوکە زۆر زۆر باوە فعلا وەکۆی کە تۆ وتێ یەکێک لە کێشە گەورەکانە کە زۆربەی جار دایک و باوک کە مناڵەکانی بۆ بەشی ئێستیشاری و ینی ڕاوێژکارەکان ئەهێنن کە مناڵەکەی من نان ناخوا. بە شێوەیەک ئەوان گەورەتریەکەن کە زۆر بێزارە پێوەی تۆ هەر بە پرسیارەکە تێئەگەی کە زۆر هیلاکە بەدەستەوە بڵێ مناڵەکەی من هیچ ناخوا هەر بە وشەی هیچ ئەڵێ هیچ شتێک ناخوا لە ڕاستیشا شتێک ئەخوا بەڵام ئەوان هێندە بێزار بوون دەڵێ هیچ ناخوا بەڵێ بەڵێ هەر لێرەوە دابەشە بێ کێشەی بێ ئیشتیهایی مناڵان، شت نەخواردنی مناڵان بۆ دوو بەش. بەشێکی ئەوەیە کە بە دڵی دایک و باوک شت ناخوا، ئەگینا خۆی کێشەی نییە، ئەویش ئەوەیە کە مناڵەکە وەک تۆ وتێ وەزنی باشە، باڵای باشە، مش چارتی خۆیمان نییە، تەبعەن ئەیخەیتە سەری وەزنی ئەڵێ مەسەلەن مەعقولە. بەپێی پێوەرە زانستیەکان. بەپێی پێوەرە زانستیەکە کە ئەیکەی بۆ هەر تەمەن و نۆرماڵە. ئەڵێ لە چوار ساڵ باڵای ئەمە نەبێ کێشەی نییە. باشە بۆ نمونە لە پێنج ساڵ وەزنی ئەمە نەبێ هیچ کێشەیەکی نییە ئەویش وایە هیچ کێشەیەکی نییە و مناڵەکەی هێناوە هیچ مشکلەیەکی نییە. ئیتر ئەو زیاتر ڕۆشتۆتە مێشکی کە ئەم مناڵە لە فکری خۆیە کێشەیەکی جەستەیی هەیە بۆیە مناڵەکەی من شت ناخوا. یا ڕەنگە کاک دکتۆر بەراوردی بکا بە مناڵێکی دیکە کە ڕەنگە تۆزێ خڕوخەپان بێ. ئێستا ئەڵێ دایکان و باوکانی کورد پێیان خۆشە مناڵەکان خڕوخەپان بێ. بەڵێ ئەوە کێشەیەکی گەورەترە فعلەن ئەوە یەکێ لە کێشە گەورەکانە لە ناو کوردا کە بەراوردکردنی مناڵ بە مناڵیکە. هەر لە هەمان کاتا کە دایک و باوکەکە ئەگەر بەیەکەوە بن هاتوونەتە ژوورەوە دایک و باوکەکە خۆیان وەزنەکانیان جیاوازە ئەوەی خۆیانیان قبوڵە بەس ئەوەی مناڵەکەیان بۆ هاوتەمەنی خۆی قبوڵی نیە ئەڵێ بۆ ئەوەی ئەمە وەکوانە تەمەن بۆ گەورە و بۆ مناڵیش زۆربەی زۆری مرۆڤەکان خی گەورە بە نەوعێک دروستەکە کە لەسەر مادەی جێنەتیکی خۆی کە جسمی ئاوها هێناوەتی بە بۆ ماوەیی شکڵ و شێوەی وەزن و باڵای خۆی وەرەگرێ لەسەر ئەساسی بۆماوەیی دایک و باوکی خۆی. بەشێکی تریشی لەسەر خەوی ئەو مناڵەیە، بەشێکی تری لەسەر خۆراکی مناڵەکەیە. یانی خۆراک بەشێکە لە سێ شتەکە. بەڵێ. بەشی genetic، بەشی خۆراک، بەشی خەو، چوارەم شتیشمان هەیە کە بەشی لایەنی دەروونی. کە ئێمە چەند چەنەها مناڵمان هەیە ئەوانەی کە لە الحمدلله لە وڵاتی ئێمە کەمترە هەرچەند هەیە ئەو مناڵانی کە لایەنی دەروونیان تەواو نییە بۆ نمونە گەشە ناکە تۆ بە هەزارەها فەحسێشی بۆکەی چەند پشکنینی بۆکە هیچ دەرناچێ تومەز لایەنی دەروونیەکەی تەواو نییە بۆیە گەشە ناکە. مەبەستت لە نەخۆشیەکانی ئۆتیزم و کۆمەڵە نەخۆشی دیکەیە؟ نا هەر لایەنی دەروونی لایەنی دەروونی ئەو خێزانی کە تیایا ئەژی یان ئەو مجتەمەعی کە تیایا ئەژی بۆ نمونە ئەگەر تۆ بچی بۆ ناو کامپەکان کە ئێستا ئەوان لە شەڕان لە شەڕێکی قورسان و بۆ نمونە هەر لە وڵاتی خۆمانە چەنەها کامپ هەیە تۆ بڕۆ سەیری مناڵەکانیان کە گەشەیان بەشێکی لەبەر ئەوەیە کە خواردنی تەندروست و نەوعاونۆع دەستیان ناکەوێ بەشێکی تری ئەگەر خواردنەکەشیان بیتێ لەبەرەوەی ژینگەکەیان تەواو نییە و خۆیان مەسەلەن هەیە دایکی لە دەستداوە هەیە باوکی لە دەستیاوە هەیە کێشەی گەورەتر هەیە خوشک و براکەی لە دەستیاوە سێکی گەشە ناکە ئەمە لایەنە کەمەکەیەتی هۆکارە زۆر و سەرەکیەکەی لایەنی genetic، لایەنی خۆراک، لایەنی خەوە. جا دایک وا هەستەکە ئەم خۆراکە کە ناخوا ئەمە لە عیلمی مناڵانا تەوزیع ئەبێ بە پێی تەمەن دیسان. ئایا مناڵێ لە خوار چوار مانگەوە ئەڵێ مناڵەکەی من شیر ناخوا ئەمە چۆن تەوان ئەزانی کە ئەو شیر نەخواردنەی ئەو وایە وانە بۆ نمونە مناڵێک مانگیە چەنێک شیر ئەخوا لەسەری مەتڵوبە لە دوو مانگیا چۆنە لە سێ مانگی چوار مانگیا چۆنە کە بەس شیر ئەخوا شیری دایک چۆن ئەخوا چەند دەقە لەسەر سنگی دایکی بێ و شیری قوتوو چۆن ئەخوا کە حساباتی ئەکەی بە کۆی شیر خواردنەکە سەیرەکی تەواوە بەڵام بە دڵی دایکەکە نییە کە ئەمە گری ئەڵێت تێری پێ ناخوا شیریکەی زیایی ئەیاتێ کە ئەگری مەسەلەن تەڕ بووە سەرمایەتی گەرمایەتی میزی کردو پیسایی کردو بێتاقەتی هەڵگرتنی خۆیەکە هەرچیەکە هەری خاتەوە سەر خواردنەکە دوایەوە کە مناڵ دەسەکا بە خواردن لە تەمەنی 6 ساڵ بەرەو سەرەوە شەش مانگ بەرەو سەر بەڵێ لە شەش مانگ بەرەو سەرەوە ئیتر لێرەوە کێشەیەکی تر دروستە بێت لەگەڵ دایک و باوکە مناڵەکەی من جگە لە شیر هیچ ناخوا ئەمجارە شیرەکە ئەخوا بەس هیچ شتێکی کە ناخوا مناڵ هەنێک لە مناڵەکان تازە ڕاهاتوو بەوەی کە چوار پێنج مانگە یەک خواردنی خواردووە بەڵێ بە شیری خواردووە ئیستا تۆ ئەتەوێ چەنەها تام و ڕەنگی جیاواز پیشانی ئەم مناڵە بیت و بیخوا قورسە وەک وایە ئێمە هەر ڕاهاتبین لەسەر کۆمەڵی خواردن لە کللتوری خۆمانە هەڵتەگرێت ئەتبات بۆ وڵاتێکی دوور بۆ سین بۆ نمونە بۆ خواردنێکی تونی هەندێک وڵات بەڵێ ئەتبا بۆ هیندستان بەنەوەیە تۆ قورسەلات بەڵام چەند ساڵێک لەوێ بی ڕای کەواتە هەر بۆ گەورەش کاتێکمان هەیە بۆ ڕاهاتن. بۆ مناڵیش هەروایە، ئەو شت نەخواردنەی بەشێکی زۆری ڕانەهاتنە بە تامی تازە، ڕانەهاتنە بە ڕەنگی تازە، ڕانەهاتنە بە ژەمی جیاوازی تازە. تۆ لە دوو مانگەیا هەموو دوو سەعات جارێ شیری خواردووە. ئێستا ئەتەوێ بۆی بکەی بە شەش سەعات بۆ حەوت سەعات جارێ خواردنی ڕەقی بەیتێ. ئەمە قورسە، ئەبێ سەبری هەبێ. تەبعەن دایک بوون یان باوک و دایکایەتی کە بە ئینگلیزی ئاوا جوانترە پێڵێن parenting ینی ئومومیەت یان بەخێوکردنی مناڵ ڕبوبێت بەخێوکاری بەڵێ بەخێویەکەی کە بەخێوکاری فەنیەوێ کاتیەوێ زەوقێ بۆی لە زۆربەی زۆری دامودەزگاکانە ئیجازەیە ئەڵێ بڕۆ ئیجازە عمومی بڕۆ خەریکی مناڵەکەت بە کاتیێ پێی بی نابێت تۆ هەروە بە خێرایی شتێک بێنیت و لە بەردەستی داین و بڵێ بیخۆ ئەمە تەمەنی شەش بۆ ساڵ. ئینجا لە دوای ساڵەوە کێشەیەکی کە دەست پێ ئەکا بۆ مناڵ بۆ بی ئیشتیهایی مناڵ مناڵ ئەکەوێتە سەر پێ و ئەڕوا و ئەجوڵێ. ئەو بیری لای خواردن نییە، ئەو ئەیەوێ دنیایەکی تر کە پێی گرتووە و تازە ئەیبینێ ئەوێ تاقی کاتەوە. خۆ دنیا تر بۆی دەرکەوت، دنیا هەر خواردن نییە. ئەیەوێ یاری بکا، ئەیەوێ بڕوا سەیری شت کا، تۆ لە ناو ڕاکردن و یاریەکەی خۆیان ئەیگریت و ئێنی وەرە شت بخۆ. تەبعەن بۆیە ئەڵێ لە زۆربەی زۆری دکتۆرەکانی خۆراک، بە تایبەتی دکتۆری خۆراکی مناڵان ئەڵێ چی؟ ئەڵێ خواردن ئامادەکردنە، ئامادەکردنێکی تەواوە لەسەر سفرەکە، حەزەرکردنە بۆ مناڵەکە پێی ئەڵێی دە دەقەیکە ئێمە نانەخۆین بۆی ئەو لە یاریەکەی خۆی بێتەوە نەک مەسەلەن خوا نەخواستە مۆبایلێکی بەدەستەوەی لە نیوەی یاریەکە تۆ هەر فکری لای ئەوەیە هاتە سەرەمەش چوار کەوچکە خوا لەوە زیاتر ناتوانێ بیخوا چکە فکری لای ئەوەیە ئەوێ تەواو بێ مەعیدەی حازر نیە بۆ کەواتە خواردن. خواردن پێدانی منداڵ تا ڕادەیە هونەری دەوێت. بەڵێ هونەرە هونەرێکی قورسیشە حەتا وەکو ئەوەی کە خۆت وتت چۆن وتمان NHS یان WHO وانە guideline وتمان ئەوەی کە پێڵێن خارطە طریق ڕێنمای داناوە ڕێنمایان داناوە ئایا بۆ مناڵێک کە دایک و باوک گلەی لێ هەیە پێڵێن picky eater یعنی زۆر عینادە لە خواردنە بە حەزی خۆی ئەکات چونکە ئەویش کەسێکە ئەتراتۆتە ئەم دنیاە ئەوێ بە حەزی خۆی خواردن بخوا ئێمە ژەمانەیە بە حەزی ئێمە شت بخوا. لەم کاتەدا دایکان و باوکان چی بکەن کاک دکتۆر؟ بە حەزی مناڵەکە بکەن؟ نەخێر دە خاڵ یا بە حەزی خۆیان یا هاوسەنگی ڕا ئا دە خاڵمان هەیە ئەبێ ئەو دە خاڵە هەرچەند ئەتوان مەرج نیە هەر دە خاڵەکەی هەرچەند ئەتوانن بەو شێوەیە بکەن بۆی مناڵێک لە حەزەکانی خۆیەوە کە لەوانەیە حەزێکی غەڵەت بێ بیهێننەوە سەر ئەو حەزەی کە دایک و باوکێنێ هەنێ جار حەزی دایک و باوکەش هەر غەڵەتە بۆ نمونە مناڵێ مەعیدەی بچووکە تەمەنی ساڵێکە لە مناڵیەوە هەموو دوو سەعات جارێک نانی خواردووە شیری خواردووە ئێستا تۆ ئەتەوێ بهێنیتەوە سەر سێژەمەکەی خۆمان نا ئەمانەی بینن سەر دوو ژەمەکەی خۆمان ئەمە ژەمێکمان هەر فەوتا ژەمی بەیانی چکە هەڵناسێ لە خەو مناڵی وا هەیە هەر بەیانی هەڵنەساوە بەیانی و نیوەڕۆی بەیەکەوەیە تێکەڵ بووە ئەمە یەکێک لەو کارەکانی کە شت ناخوا جا تۆ ئەتەوێ دوو ژەم نان بخوا بەس مەعیدەی ئەو بۆ ئەوە دروست نەکراوە دوو ژەم نان بخوا بۆ ئەوە دروست کراوە پێنج ژەم نان بخوا شەش ژەم نان لە دوای ساڵەوە بەڵێ لە دوای ساڵەوە ئەی چی بکەین ئەم پێڵێن snacks هی لە بینی وەجباتی خواردنا وەجبەی بچوک بچوک و خەفیفتر دانین ئێمە بۆی میوەیەکە خواردنێکە کە بە کەڵکی ئەو بێ سێ عونسڕە سەرەکیەکەی سێ پێکهاتە سەرەکیەکەی کە لە خواردنا هەیە کە پڕۆتین و کاربۆیدرات و چەوریە بە ڕێژەی پێویست کە ڕێگە پێدراوە ئەو خواردنە ئەو شتەی تیابێ مەسەلەن نەک بڕوا شتێ لە دوکان بهێنێ کە هیچ پڕۆتینی تیا نییە خواردنێک هێنێ هەمووی شەکرە ئەمە نا دوایش گلەی بکا بڵێ شت ناخۆ یان خواردنێکی پڕشیرینی و پڕتام پێش وەجبەی خواردنەکە چارەکی پێش وەجبەی خواردنەکە و خواردنی خواردەوە تۆش بی تەکلیفی لێ بکەی بڵێ شت بخۆ وەکەوە وایە من تۆ داوت کەم تۆ ژەمێکی قورس بخۆی دوای ژەمەکە دیسان کەسێکی کە داوەتێکە پێت ناخورێ ئەو شەروایە لەبەرئەوە ڕێکخستنی وەجبەکان یەکێک لە شتە مویمەکانە. کردنی نانخواردن بە شێوەیەکی کاک زۆر ببورە ئەم خاڵانی کە باسی دەکەی ئەو دەخاڵەیە کە وتت یاخود دەخاڵەکەت باز نەکردووە نا دەخاڵەکەم باز نەکردووە یەکێک لە خاڵەکانەوەیە مەسەلەن ئەڵێ مناڵە بێ بانگ کرێ بۆ سەر سفرە لە کاتی دیاریکراوی خۆیە بە پێی وەجەباتی کە مەعیدەی ئەو کە ئەو توانای تەقەبولکردنی هەیە بۆ نمونە لە مناڵێکی ساڵێکە پێنج وەجبەی ئەوێ ئەڵێ ئەبێ ئەو سەعاتانەی کە تۆ تەسەورەکەی ئەو مناڵە لەو پێنج وەجبەیە بێ ئەبێ لە پێش ئەوە ئاگاداری کەی بڵێ ئێمە خواردنمان هەیە بۆی بکەی بە fun وەکو یاری وەکو جەیەک بۆی بکەی خواردنەکە بەو شێوەیە بێ کە ئەو حەزی لێتی کۆمەڵی مناڵ هەیە بەهانە بەو شێوەیە ئەگرێ یەکێک لە خەڵەکان ئەڵێ چی مناڵ هەیە حەزی لێ لە خواردنی خۆی لە ناو قاپ و کەوچکی خۆیان بێ خۆی گرتووە بەوە حەز دەکات لە ڕەنگی تایبەت بێ بۆ نمونە کۆمەڵی خواردن هەیە ئێستا دایک و باوک ئەتوانێ بیکا بە شێوەی ئەو یاریی کە ئەو حەزی لێ ئەکا ئێستا هەنێ مناڵ هەیە تۆ بڵێ حەزی لە چی ئەڵێ شلیک شروبەکەشی کە ئیتی ئەگەر نەخۆشیش بکەوێت ئەگەر لە شلیکەکە بێ شروبەکەش ئەخوا سێری کە حەزی ئەو بۆ خواردنێکی تایبەت وای کرد کە شروبەکەش بەڵێ شروبەکەش و هەروەها خواردنیش ئاوایە تۆ نابێ کۆمەڵی خواردنی بۆ بهێنی کە کۆمەڵێ تامی هەیە لە کاتێکا ئەو حازر نییە خەریکی مەشغوڵی یاری خۆیەتی لەناکاو بێیتە بەردەمی بڵێ وەرە ئەبێ هەمووی تەواو کەی ئەمە ئەو ناتوانێت تەقەبولی نییە ئیتر زۆر جار ئەو شتی تر دروستەکە بۆی کە خۆی بدزێتەوە لە خواردنەکە دایک و باوکیان کە بە شێوەیەک باسێکەن کە تۆ لەبەرتە ئەو بۆچی واکە بەس دایک و باوک لێی تێناگا بۆچی واکە ئەڵێ کە خواردنە خوا ئەڵێ سکم ئێشە بەشێک لە سکێشەکەی ڕاستە کە هەنێ جار نەخۆشیە. ئەتوانین بڵێین 90 لە سەتای یا زیاتر ئەو سکێشەی کە خواردنەخوا مناڵەکە نایەوێ خواردن نایەوێ خواردنەکە بخوا ئەوێ خۆی بدزێتەوە لەو ژینگەی کە تۆ بۆت دروست کردووە. بەڵێ کاک دکتۆر خەڵەکانی دیکە چی ماون کە دایکان و باوکان پێویستە جێبەجێ بکەن تا بە دروستی منداڵەکان خۆراک بخۆن لەو دەخاڵی باس کرد پێم وابێ تێکەڵی زۆربەیت باس کرد. هەنێ خاڵی کە کەماوە بۆ مناڵی سەر و گەورەترە بۆ نمونە مناڵی تر وردە وردە ئەڕا بەرەو تەمەنی ڕەوزە و مەکتەب ئیتر لەوێ ژینگەیەکی بۆ دروست دەبێت کە ئیلزامەکرێ بە کاتی خەو ئیلزامەکرێ بە کاتی هەستان لە خەو ئیلزامەکرێ بە کاتی خواردنی خۆی. ئیتر گلەیی دروستە بێ لەو کاتانە کە تر ئەم کات ئەم جەوە ئەو جەوە نییە تۆ یاری بۆ بکەیت و وەک خاڵەکانی پێشوو بهێنیت و خواردنی بۆ دروستکەی نا کاتی نازی کەمترە بێت نازی کەمترە بێتەوە ئەڵێ کاتژمێر 12 بۆ 12 و نیو کاتی نان خواردنی ئەم مناڵەیە ئەی چی بکەین ئەبێ مناڵەکە فێری لەو کاتەیە بەرەو سیستمی خواردنی ببەی سیستمی تەوقیت و لە خەوتن هەستان لە خەو نان خواردن بە پێی ژەمەکان وردە وردە بەرەو سێ ژەمەکەی خۆمانیە بین. لەم کاتەیە ئەبێ مناڵ وا فێر بکرێ کە جگە لەم وەجەباتانە ئێمە وەجباتی کەمان نییە مەشغوڵی ئیشی ترین بۆ نمونە نەک دوای سعاتێک دو سعاتێ بڵێ من ئێستا برسیمە ئەمەوێ شتێ بخۆم تۆش بینێری بۆی کە خواردنێکی کە بکڕێ کە لەوانەیە ئیسیفادەی لێ نەکە. تەمان بەشێکی تری بێ ئیشتیهایی بە ئێمە هەر نەیخینە سەرەوەی کە بڵێن هەر بێ ئیشتیایی خەتای ئەوەیە کە مناڵەکە بەدڵی دایک و باوک بەدڵی دایک و باوک نییە. کۆمەڵێ بەڵێ کۆمەڵێ نەخۆشیشمان هەیە لیستێکی زۆر دوور و درێژە لە نەخۆشی کە گەر بە کورتی کاک تۆ هەر ناویشان بەری باسیان بەڵێ بەڵام ما هۆکار کەمەکانن ینی بەشێکی زۆر لە بێ ئیشتیهایی مناڵان هێشتا هەر هیچ نییە ئەو شکڵ و شێوەیە کە ئێمە مناڵمان بۆ دنیای خواردنە ڕانەهێناوە کە خۆیان و مەعیدەیان و تەمەنیان لەگەڵی ئەگونجێ بەشێکی تری بەڵێ نەخۆشیە. وەک چی؟ ئێمە ئەبێ کەی بترسین لەوەی کە مناڵەکەمان بێ ئیشتیهایە و نەخۆش بێ؟ لە عیلمی زانستی پزیشکیا کۆمەڵێ شتمان هەیە پێڵێن red flags یانی عەلەمی سوور هەڵکە بۆ ئەم نیشانانەی کە لە هەموو کەسێکا هەیە. واتە ئیتر ئەبێ بە دەمیەوە بچی. ئیتر ئەبێ بە دەمیەوە بچی، ئیتر ئەبێ ئیهمالی نەکەی. بۆ نموونە مناڵەکە شت نەخوا و وەزنی دابەزێ. تۆ خۆت وەزنت کردووە ئەم مناڵە تەمەنی شەش ساڵە تازە چۆتە قوتابخانە، من وەزنم کرد کە بردمە قوتابخانە 19 کیلۆ بوو. کەچی دوای ساڵێک وەزنی بۆکەم لە جیاتی زیاد بکە ئێستا 18 کیلۆیە کەمی کردووە کە بەرەو کەم چوون ڕۆشت کەواتە ئەمە ئەم مناڵە تۆ عەلەمێکی سوور بەدەستەوە هەڵەگری ئەچی بۆ لای دکتۆرەکە پێی ئەڵێی ئەڵێی ئەم مناڵم جگە لەوەی بێ ئیشتیهایە وەزنی دابەزێ لە جیاتی زیاد بکە. زۆر باشە ئەمە وەزن دابەزین چی دیکە تا عەلەمی سوور؟ ڕشانەوە سکچوون ئەمە نیشانەی ترە زەردبوونی مناڵەکە زیاد لە حەد زەردبوون بۆ نمونە لە ناو کوردا زۆر زۆر باوە کە بێ ئیشتیهای یەکێک لە هۆکارەکان کەم مادەی ئاسنی کەمی ڤیتامینات و مادەی ئاسن خەڵک ئاوها باوە لە ناو خەڵکە کە ئاسنی کەمە بێ کەم خوێنە بێ کە کەم خوێن بوو کەم ئاسن بوو ئیشتیهای نامێنێ هەنێ مناڵ هەیە مەعیدەی نەخۆشە میکرۆبێکی هەیە باشە هەنێ مناڵ هەیە سیستمی هەزمی هەر لە ناودەمی بیگرە هەتا ڕیخۆڵەکانی حساسیەتی بە کۆمەڵی خواردن هەیە بۆیە بێ ئیشتی هەیە تۆش هەرە خواردنانی ئیتێ کۆمەڵی مناڵ هەیە حساسیەتی مادەی گلوتین و گەنم و ئەو شتانە هەیە هەنێ مناڵ هەیە بە کاربۆهیدرات و بۆ نمونە هەنێ هەر مناڵە و بە شتێک بۆ نمونە حساسیەتی هەیە تۆ ئەتەوێ ئەوەی بیتێ ئەوش حساسیەتی هەیە لەبەر ئەو سکی ئێشە و هەزم نەبوون و شتە و چۆتە ناو مێشکی فێر بوو ئەتر نایخوا خواردنەکە خۆی ئەپارێزێ لێی. وتمان میکرۆبەکان، میکرۆبی مەعیدە، میکرۆبی ڕیخۆڵە، کۆمەڵێ parasite و مشەخۆر هەیە کە ئەمانە بێ ئیشتیهایی دروست دەکا. تەبعەن زۆربەی زۆری نەخۆشیەکانی سیستمە گەورەکانی جسم یعنی ئۆرگانە گەورەکان لە جسمە ئەگەر نەخۆش کەون بێ ئیشتیهایی دروست دەکەن. واتە ئەتوانین بڵێین جگە لەو هۆکاری کە باست کرد زۆرینەی هۆکاری بێ ئیشتیهایەکان ڕەنگە بیروڕای دایک و باوک بێ کۆمەڵی هۆکاری دیکەشت باس کرد بەڵام بێ ئیشتیهای بۆ خۆی نیشانەیشە بۆ زۆر نەخۆشی دیکە کە نەخۆشیە لە underlying disease ەکە وەک دەڵێ بابەتێکی دیکەیە بەس یەکێ لە نیشانەکانی بێ یەکێک لە نیشانەکانی بێ ئیشتیهایە بۆ نمونە کەسێک التهابی جگەرەگرێ هێشتا تۆ هەستێ پێ نەکردووە زەردوویەکە لە ناوچوی دروست بێ یان تۆ ئەیبینی دایکی نەیبینیوە کە ئیهێنێ بۆ لای تۆ تۆ ئەیبینی یا هەنێ جار هەر دروست نەبووە سەیرەکەی بێ ئیشتیهایە التهابی جگەری هەیە. ڤایرۆسی جگەری هەیە مەسەلەن هەیە گورچیلەی باش ئیش ناکا بێ ئیشتی هەیە یەکێک لە شتە باوەکان لە مناڵانە کە گورچیلەی باش ئیش ناکا ئیشتیهای نامێنێ هەنێک لەو مناڵانی کە دڵیان تەواو نییە بەڵێ ئیشتیهایان زۆر کات پەتایەکی وەرزیش ئەگرن هەر. پەتا و هەڵامەتی هەر ئیشتیهایان بە تەقریبی زۆرێک لە نەخۆشیەکان کە تا یان ڤایرۆسێک بچێتە ناو لەشەوە بێ ئیشتیهایی لەگەڵایە. زۆر باشە کاک زۆر کەواتە بۆمان دەرکەوت ڕەنگە لە پەتایەکی ئاساییەوە هەتاوەکو بۆ نمونە شێرپەنجەی خوێن بێ ئیشتیهایی لە منداڵا دروست بکە کەواتە دایک و باوک ناتوانێ ئەم بابەتە هەمووی تێبگا ئەگەر بە کورتی لەو چەند خولەکەی ماومانە چ کاتێک دایک و باوکەکە بڵێن بێ ئیشتیهاییەکەی مناڵەکەمان، خواردن نەخواردنی مناڵەکەمان تەنها بیروڕای خۆمانە یاخود تەنها بابەتێکی ئاساییە و گرفتێکی پزیشکی نییە، ئەگەر مناڵەکە چی بوو پێویست ناکا بترسن و بیهێنن بۆ لای پزیشک. ئەگەر هاتوو ئەم مناڵە جوڵە و حەرەکەی باش بوو، یاری لەگەڵ مناڵیکەیا کرد، وەزن و باڵای باش بوو، وەزنیەکەی بەپێی تەمەنی مناڵەکە خۆی وەزنی باشە، باڵای باشە، یاریەکە، خەوی باشە ئەم مناڵە بە تەقریبی ئەمە هۆ هۆکارانەیە کە ئەو نیشانانەیشی تێدا نەبوو کە باست ئەو نیشانانەی کە تیا نەبوو نیشانەی نەخۆشی قورس کە وتمان وەکو عەلەمێکی سوور وایە کە بێ ئێمە لێی بترسین وەکو دابەزینی وەزن و هەتا ئاخیر کە باسمان کرد ئەبێ دایک بڕوا بیر لەوە نەکاتەوە کە ئیلا مناڵەکەی من نەخۆشە شتێکی هەیە جارێ بێ ئیشەکانی خۆی بکە ئەبێ ئەو شتانەی کە وتمان ڕێکی کاتەوە ئەگەر مناڵەکە هەر ڕێک نەبوویە خواردنی ئینجا بیر لەوە بکاتەوە کە پێ ئەچێ مناڵەکەی من نەخۆش بێ بۆیە زۆربەی زۆر زۆربەی جار ئەو مناڵانەی کە ئێن دایک هیچ شتێکی بۆ مناڵەکەی نەکردووە نازانێ وەزنی تەواوە نازانێ باڵای تەواو بۆ تەمەنەکەی خۆی نەکێشەی هەیە لە ئەڵێ خۆشی هەر ئەڵێ دایکی ئەڵێ وەزنی باشە باڵای باشە بەس شت ناخوا پێ ئەوی کە من ئەمەوێ ئەمە غەڵەتە ئەبێ ئێمە کۆمەڵە ئیش کە لەسەرمانە بیکەین ئەگەر مناڵەکە هەر خراپ بوو و ترساین لە شتێک کە نیشانەی تریشی هەبوو لەگەڵی ئەو کاتە پێویستە ڕاوێژ بە پزیشک بکرێ بۆی نەوەک خوانەخواستە یەکێک لە هۆکارەکانی نەخۆشی بێ. زۆر باشە دکتۆر بیلال ڕەنگە بابەتیش زۆر مابێتەوە کە پێویست بکا باسی بکەین بەڵام دەرفەت نەبوو بەداخەوە زۆر سوپاس بۆ ئامادەبوونت. خۆشەویستان بەرنامەی تەندروستی ئەمشەویشمان پێشکەش کردن تا بەرنامەیەکی دیکە تەندروست بن.